ئای خۆشترین کاتی ژینمە ئەو کاتەی تۆ دەبینم دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم دەست هەڵ ناگرم لە باڵات لەسەر تۆ بڕژێخینم خۆشم دەوێی بەدڵ و گیان سوێن بە ئیمان و دینم وەرە دەستم دەستۆکە سارش کە زام و برینم هەموو شەویادت دەکەم بە چاوی فڕاسرینم ئات و ئارەزوومە تۆ ببی هاوسەرینم بتکەمە خانمی ماڵێ لاکت پێ ڕاژینم خوا دەکا باڵای تۆمی لای باشتی بەرینم هەژۆی ئازیۆ مەران خوایە مەرجی نەبینم دەسڵامە تێ هەژۆیە دۆست و برای شیرینم بۆ میر و بۆ ژیری خوایە مەرجان نەبینم سونچی برازای تۆنە سوێن بە ئیمان و دینم ئەوە هەژۆ پێم دەڵێ واز ناکەم غەمژینم بۆ میر و بۆ ژیری واز ناکەم غەمژینم هەردووچیانم خۆش دەوێ سوێن بە ئیمان و دینم زۆریان لێ ڕادەبین کەی دێوە نازانم لە مێژە چاوەڕوانم بۆچی ئەو هەم لێ دەکەی چیە سووس و تاوانم هەز دەکەم لە بێتۆی هەمیشە لە زیندانم هەزار خۆزگەم بەو شەوەی گەر هاتی بۆ جێژوانم دەستت لە ناو دەستم بوو سەرت خست بۆ سەرڕانم دەتگۆ تەنیایی تۆمە من بەبێ تۆ ناتوانم یان دەبێ بۆ یەکتر بین یانە لە گۆڕستانم بازدەوەش قەت ناهێنم بەمان و بەنەمانم دەستە ژوا لە من دووری هەواڵێکت نازانم بۆسی دوورت لێگرت و زۆرت لێ نیگەرانم هەموو شەویادت دەکەم بە چاوی فڕگریانم بۆ دڵدار عەلاقیەوە دانیشتێشان بەشانم دەیڵێم بۆ کاکەمیری بە شەرەف و ویزدانم سونچێنێ خوارزای تۆیە سوێن بە دین و ئیمانم دووبارە بۆ دڵداری هەر ئەتۆی پشتیوانم بڕیار بەریتانی بەدڵ لە یادیوانم دیداری بەریتانی لە لوتفی تۆ دەڕوانم کوانێ بێستون بابۆڵی بۆ خۆی نادا نیشانم لەگەڵ فەڵەع بابۆڵی خۆشم دەوێی وەک ژیانم خۆشم دەوێی وەک ژیانم بینی عشق و دڵداران قەول و سۆز و وەفایە لەبەرچیە نازانم بۆچی مەیلت گۆڕایە ئەخر بە ساعتاکەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەژن و باڵت ئەدڵم هەلا هەلایە هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆم مەبوایە دەسەڵ ناگرم لە باڵت بکوژرێم لەو ڕێگایە لەسەر تۆ ئاشام لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە بە نەفرەت من بەدکارن چاویان پێمان هەڵنایە هەرکەس دوو دڵان لێک دەکا یاخۆ شوێراییدایە ئیشاڵە لە دنیای شەرمەزار و ڕسوایە خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایە قەت دڵداریم نەدەکرد ممزانی باوهایە یاخۆ لە کەس نەقەومێ وەچی لە من قەومایە شادی دڵدار عەلاقی بۆ من پشت و فەنایە ئەژۆی ئازی و مەران ئەو لەو مەزلی سەیدایە یادی عازی کەریمی یادی لە یادامدایە ئەو ڕێز عەشیرەتە دڵسۆز و بە وەفایە یادی عازی کەریمی دەڵی شێری خودایە سەردار عێڵی بابۆڵیان کەسی دەرەت خەدنایە ئەو خوایە لێی بە دوورکە هەرچی دەرد و بەڵایە یاخۆ لە شادی داوێ لە بۆ هەتا هەتایە تایەفەی بابۆڵیان بڵم شێرە کوڕیان تێدایە یادی عازی کەریمی هەردەم پشت و فەنایە بۆ تایەفەی بابۆڵیان هەردەم پشت و فەنایە سەر تۆپە لە هەولێرە دەردت لە من نەزیرە خۆشم دەوێی بەدڵ و ژیان هەموو دەم تۆم لە بیرە لە تاویش خوزوانی تۆ ئەدڵم کۆت و زنجیرە بۆ خوازوێنیت دەنیارم سیش سەید و شێخ و میرە با بدە تۆن لەدا تێزاڵم و بێزەمیرە شێوەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ ساویرە ناوەینی سنگ و مەمکت هێسفیا دەڵێ شیرە چەندەت لەگەرنی جوانە زێر و خەنە و کەولیرە یادی عازی کەریمی سێگای ڕێز و تەقدیرە ئەو ڕێز عەشیرەتە بەخۆی پاشە وەزیرە بۆ تایەفەی بابۆڵیان هەدمیرمیانم لە بیرە
بريار بريتاني تصوير كان موكاميرا بصلامة يدي داري أو بيصونم لبيرة كاكفل على شيء نعلم بندي أخيرة وعبروا بابولي أو كرة خوزة جيرة وارس سوارة منطقة أتامرنم لبيرة بجي سوارة منطقة أتامرنم لبيرة لسر شاني علوزا زلفي زاردي زياريني دالي تاسي بردارا بكراسي نخشيني تعزيل خنينايا دستفت زي رنجيني عيفال مال مردن يارلان شراد جيني عشاد الداري ناكم لفاش ساعي نسريني باب منار دد اخوازي لقل سير عزديني بابي اوسين دامي اخير اخوي نبيني وتيان ومردي نادي لما اكتبي على خيني دعايش ببوشي برديان بساعي فراسريني بزور وصريان لادا تارا يسبي بوشيني دايما ساوم لدويتي اتاوالي تلقيني والله عرم خوش هويستم سانزوانو نعزنيني هزار ما شاء الله زواني دلي مايني بزيني معسد فياونا الشدكا وشي فوت قاو قليني وكسيمو سو مدريني وكرا ما دوارتيني هولي عرض نسهر جارم حتى قندي رشيني بصدامتي ابريالي تصوير كان بدر بيني كاكي دار بريتاني ندمين بغمجيني وانا بوار منطقة شايستا يعفريني بجيب يسون بابولي لك يا ما تميني لقلب الروا بابولي ما شاء الله خير شيريني وانا يفلع بابولي دشمن مرجي نبيني أجوي عازي ومران ندبين بغمجيني لقلب الدار علاقي شايستا يعفريني لقلب الدار علاقي بالسلسل سنجيني هتاو روشي نورم توم لبير ناس يتوا سيلاد الله يشاتمكم بيتونا حويتوا بغيري تويز كسي لا ظلم زي نعبيتوا توبلي او روجبي نيوان ما تساق بيتوا حركة ساوم فيت كوي ساوم دق شيتوا او زار قربي توا ساوم فيت كوي توا تيرد لا مصدقرم ما عندي مدع سيتوا لا ظالم بيوفاي لا تونا وشيتوا هرسي واي كدمنوتو نيوان من ببريتوا قد خير اخوي نبيني حتى صردني توا وتايا في بابوليان لبير منعسي توا شادي عازي كريمي شازيك اي دكري توا سردار عيالي بابوليان ظلم في دكري توا حجوي عازي ومران بند بوي ضلي توا يادي عازي ومران لبير منعسي توا شين شيان لخلشا ظلم في دكري توا دل دار علاق ليريا لجيان بعسي توا بريالي بريتاني يا اخي بوي ضلي توا ساوري او روجيما اقردي دار بيتوا اقردي دار بيتوا يا رب شيش شاريا عم نشكر ريدياتي اقر يا رب نخوشا بخوام نمرم لباتي سيم ابو مال وسامان هم كرد خلاتي دصل نقرم لبالي تشبن بالصدافاتي لصر بجني بارشي درب درب ملولاتي دوين ساوم في كود دروي بكزوماتي ساشي سواني ملقلكن فين قبول من قاتي دوين ساوم في كود دروي ماتي دوين ساوم في كود دروي بكزوماتي ساشي سواني ملقلكن فين قبول من قاتي دوين الشوسار وزجوان مناتي خوش بولا مصدبم لا بركبر وصاباتي شاري وشيار علاقي نايل مكزوماتي بصلامتي او شياري او قوراني خلاتي ومشاد بي او علاقة وخوم نمر ملباتي قليد ليبي وشيار بوسيا وشوناتي بوسيا وشوناتي وسيف يا شدك
باڵای بەرزوڕێک و جوان چەندی لەگەر نیزوانە دڕ و یاقوت و مەرزان ئەگەر ڕۆژێ نەیبێنم دنیام لێ دەبتە زیندان دەسەڵ ناگرم لە باڵای بەهێندە سوێند و قورآن دەڵێم ماێزانت بم وام لێ مەکە بێ پەیمان ئاوات و ئارەزوومە تێردا بریشیشان بەشان کەینێ قەولم پێ دەدەی چاوەڕەوانم چاوەڕەوان هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆت دەگەرێ بە چەنگان شادی دڵدار عەلاقی دانیشتی نەشان بەشان سەبارەت بە کاک هەژۆی ئاوەدان ئازیۆ مەران دووبارە بۆ هەژۆیە ئەو شۆلەی بوومە میوان بڕیاری بەریتان دەڵێم وەک عەلی خانان بۆ دیدار بەریتانی خۆمی دەکەم بە قوربان بەسڵامە تێبەستونی پێشکەشە بە بابۆڵیان کوانێ بوارە منتیقا دەڵێ لێک دەدەم بەندان بۆ فەلاعی بابۆڵی دەڵێم وەک عەلی خانان لەبەر بڕوا بابۆڵی زانیار لێدە بە قامکان شادی هەمەی عازیە خۆمی دەکەم بە قوربان دووبارە بۆ بڕیاری دووبارە بۆ بڕیاری دەڵێ لێک دەدەم بەندان ئەوەندەم ناوهێناوە کردیانە عەفلەی ئێران کردیان بە عەفلەی ئێران هاي پیاو سەری سۆڕ دەمێنێ لە نەعزیە و عەفریتەی شیعت و شەیدای کردیمم ئەو بەژنە ڕێک و قیتەی عیفەلۆ بەژنێ باری وا دەژی لەو کۆریتەی نەعزانم کوم مێردی کرد بەو کابرایە ساقیتەی شەوان لە تا سڤیان دەئاڵێتن لە لیتەی یا خۆ مێردەکەی بمرێ بەخۆم لێ بدەم لەعفیتەی ئەو شۆلۆی دەسمە جوان بکەومە قوڕولیتەی دەسمە پێش دەرچی ماڵیان دەری ئیدەینم بەفیتەی وەک گەری لای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی وەک پێشمەرگەی ئەچێتی تەنزیمم لە کۆمیتەی پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی دڵدار تازە بەرناوە بە 2000 باسیتەی با هەژۆ جێ بگری لەو بەندە بە تەختیتەی هەزار بەندی نەزان لە دەست ناگرم لاقیتەی قوربانی دڵدار بێ دهۆک هەتا زاویتەی بە قوربانی هەژۆی بێ دهۆک هەتا زاویتەی دهۆک هەتا زاویتەی های سەردەشت و سەقزووبانە بە چاوێکت هەرزانە کەم بەرەی تەڵای بەستیا لەگە کراسی شێخانە یاخۆ ئەمرم نەمێنێ بۆ زولفەی نەبمەشانە لە تەواوی بەدەنی فەقەت چاویم پێزوانە شەیدای زین و کاکەمەم من کوشتەی تیروتانە لە شەیداییدا مەزنون وەک من نەبووە دێوانە ڕابەری مەفسەلیم لێرە بەیا دیوانە وەسڵامە تێ بڵندی نەڵەی ئەمنی وەلانە کوڕی دڵشاد بابۆڵیە مەشهوری کوردستانە بۆ دڵدار عەلاقی لەگەڵ منشان بەشانە وەسڵامە تێ دڵداری نەمرنە و کۆسرەتیانە سڵاو لە کاک هەژۆ پایەدار بێخوایە چی لە ئاجیۆ مەرانە هەردووشیانم خۆش دەوێ بۆ سوێندە و بۆ قورانە خدا لێچیان نەستێن بۆ تایفەی بابۆڵیانە پێغەمبەر بە دووریان کە لە ئافاتی زەمانە لە ئافاتی زەمانە